روداوی کی اگر کوتنو ل مالک دا ل گرکی شیدانی سرچنار ل شار سلیمانی گان ل دزدانی دو حوالاتی ل کوتو با پی زانیارکان ک دز کورساد نیوز کوتو ل کاتی اگر کوتنو ک د اندامن خزانه ک ل مالو بون ی چگلو حوالاتی ک گانی ل دز دا و اندام خزانه ک حوالاتی کی تریش کاسب کار بو پیشی ل حیم کردن بو ل نهو می خور و مالک دا سرقال ل حیم کردن بو بهوی اگر کو گانی ل دز دا و والله من لما لوبوم قرميه قاويت اللي قال رام كيرت سيرم كيرت قريق لهم على بربوبوت بلا ماري هريقي بشوالا ما هاتم كعزل لنا ودرقا قبو بلا قاجي اقر هريقا قام بيها اقر نا اقو جاوس شوى هريق زيادة رم ليها هريج اسفاده اقين ابو تیمەکانی بەرگری شارستانی و تەندروستی و ئاسایش و پۆلیس بۆ ڕزگارکردنی ئەندامانی خێزانەکە لە ماڵەکەدا گەشتنە شوێنی ڕووداوەکە. ئەندامانی خێزانەکە ڕزگارکران و تەرمی دوو هاوڵاتیەکەش گوازرایەوە بۆ پەیمانگای پزیشکی دادوەری سلێمانی. قایمقامی قەزای مەرکەزی سلێمانی کە لە شوێنی ڕووداوەکە ئامادە بوو لەبارەی ڕووداوەکەوە ڕایگەیاند تیمێک بۆ لێکۆڵینەوە لەو ڕووداوە پێکهێنراوە. ڕووداوی ئاگرکەوتنەوەکە وەک ئەوەی باسی لێوەکرا جگە لە دوو قوربانی و ئەو زەرە مادیانەی بەر شوێنی ڕووداوەکە کەوتون. زرر و زیانش به اتومبیلی هاولاتیان کوتوا. اکو امین، کورسات نیوز، سلیمانی.